مامۆستا من تەمەنم 18 ساڵە سەرەتا لەگەڵ خێزانەکەما زۆر زۆر دڵخۆش بووم کۆنتاکتێکی زۆر باشە بوو لە نێوانمانە هەستم بە خۆشەویستی ئەوان ئەکرد و ینی ژیانێکی زۆر خۆشم هەبوو هەتا و کاتێک کە گەشتمە تەمەنی 16 ساڵی کاتێک گەشتمە تەمەنی 16 ساڵی چوومە قۆناغی ئامادەیی منیش وەکو هەموو ئەو کچانەی تر ئەکاونتی تایبەت بە خۆمم دانا بە تایبەتیش تیکتۆک بەڵام ئەم دانانی ئەکاوەنتە وای لە من کرد کە دوورکەومەوە لە خێزانەکەم وای لە من کرد کە ینی contact م لەگەڵ دەوروبەرما کەم بێت ینی ئەمەش ینی زۆر زۆر سترێسی کردم زۆر زۆر بێتاقەتی باشە بۆچی ینی دوورکەوتیتەوە لە خێزانەکەت ئایا تیکتۆک تۆ بەکاری بێنی تروات لێکە دوورە خاتەوە لە خێزان؟ بەڵێ لەبەر ئەوەی کە من کۆمەڵە هاوڕێم ناسی ئێمە لەگەڵ ئەو هاوڕیانەمان کە ینی تا چوار و پێنجی بەیانی قسە ئەەکەین live ئەەکەینەوە ینی تەنانەت وامان لێ هاتووە کە خواردنیشمان بیر نەماوە تەنانەت نە تااقەتی ئەومان ماوە کە بچینە ناو خێزانەکانمانەوە نە ئەوەیش کە گرنگی بە دەرس و دەورەکەمان بین سەعی بکەین بەتایبەت کە من ئێستا کە لە قۆناغی دوانزەم ینی ئەوە زۆر زۆر سترێسی کردوم زۆر زۆر لەوە ئەترسم کە ینی نەتوانم دەرەجەیەکی باش بێنم نمرەیەکی باش بێنم و سەرکەوتن بەدەست بێنم. باشە چیەکەن بۆ نمونە لەگەڵ هاوڕێکانتا چیەکەی وا ئەوەنە کاتی لێ بردووی کە کاتی نان خواردنت نەمێنێ کاتی خوێندنت نەمێنێ کاتی تێکەڵ بوون بە خێزانەکەت نەمێنێ چی ئێمە وا لەگەڵ چیەکەن؟ هاوڕێکانمانا تا چوار و پێنجی بەیانی کە قسە ئەکەین ینی زۆر جار کە قسە ئەکەین لەگەڵ هاوڕێکانما هەندێکیان شاشەی موبایلەکەیان ڕەش ئەکەن هەندێکیشیان نیوەی خۆیان دەرئەخەن بۆ نمونە challenge ئەکەین قسە ئەکەین یانی هاوڕێکانت نایان بینی کە شاشەکە ڕەشە ناشیان ناسی یانی کۆمەڵێک کەست کردووە بە هاوڕێی خۆت کە ئەسڵەن ناشیان ناسی ناشیان ناسم ئیتر ینی بەو شێوەیە ینی بەڕاستی کچ و کوڕانی ئەم سەردەمەی ئێمە کە ینی بەڕاستی ینی چۆن بڵێم هیچ هینێکیان نەماوە. باشە چۆن کە نایان ناسی بوون بە هاوڕێت؟ لە ڕێگەی هاوڕێکانمەوە ینی لە ڕێگەی یانی هاوڕێ بەهۆی هاوڕێیەکتەوە کەسێکی ترت ناسی بۆی هاوڕێ ئاوا بۆ شێوازە؟ بەڵێ. باشە چیەکەن باسی چیەکەن کە ئێوە تۆڵی تا چواری بەیانی تا چواری بەیانی چی باسەکەن چی ئەڵێن؟ ینی challenge ئەکەین ینی بۆ نمونە ینی هەر ئەو challenge انەی کە لە تیکتۆکایە ینی باسی ئەو شتانە ئەکەین. challenge ی چیتان کردووە؟ ئەگەر ناشتەوێ باسی بکەی کێشەمان نییە بەڵام باسی بکەم باشە.